سیاست برنامه که لبشی کردی دنجی امریکا لواشنگتن و راست و خو بلاو ده بیتوا. ام برنامه للان دخیلی شما برای و دستو ایوش دتوانن بجداری تداب کن. صلاف گهدارو بینرین دنگی امریکا ده دو سال و نیوین شر نافخوی سوری ده هنگ جدر دی بیجن پتر جه 130,000 کسا هاتن کشتن پتر جه 2,200,000 پنابر بونه ولی گورا راپورته که گروپ اکسفورد یه و کولینان حتا داویا ماه هشتیه افصال 11,420 زاروکین سوری هاتن کشتن او زاروک دی جیه 17 سالی او پچکتر ده بون جمعه هری مزن لباجار حلبه 2223 جوانه هاتنه کشتن ده پیر حمس ریف دمشق و در عاجی. جبلی وی جمعه بلنده کشتیان ده نفزاروکین سوری ده دهان هزار بریندار بونه و به ملیونان جی به بهرن جپیتیوین بنامائن جیانه. زیده باری کو نیزی که ملیونه کو 100,000 زاروکین زاروک ده نف پنابرین سوری ده دولاتین دورو برده. گلو پاش روژا وان زاروکان وی چا بتن نها او دچر روژ دانا او کیه بکاربا کاریگریا خراپا شرری و دربدریه نسروانا کم بکا ده برنامه ایرویا امو سیاسه دا ام میوان داریا هجایان دکتر باری محمود سروکی رخصیا نوشدارن کردستانی بسکایپ جه المانی دیگل مایا واروسا کاک نعمان عبدالرحمن علی رخصیا منال پاریزانی کردستان جه سلمانی سپاس بریزان بو بجداریا وا دکتر باری ام هیویدارین اسکایپ اما صافی با و درست با دیگلوا اگر دنگیم بیتا دکتر باری مگلک پی خوشت تلگلمه ایرو دی برنامه موسیسه دا ام وی روشا زاروین سوری جو کی دری دست پی بکین بتایبد زانم تو دی چی ناف سوریا تو چی ناف بنا براش بو گهاندن آلیکارین ان ساغلمیه و تندرستی اون لور جیهاتنا گرتن خرابیا روشا زاروکین سوری دو کی دری دایا بله دنباج ورا از دنگو دو بهیزینم روشا زاروکا چاو روشا جیانش زاروکی دست پی بکی راستی روشا تایبت مندی از سوری جی جزاروک عدس پیدی کن ولی هر تشتی از ویجم علی پرورده دا اف زاروکی گو کچبر بونه اگر کچبر نبو بینجی دندر سوری ده ایگو نما کارن ویجن دبستان یعنی دبستان نمانه جور دست پیدی که روشا که پری خرابا دبستان نمانه یعنی دوری دبستان یعنی حکا جیل کامپی پناره براون در بر سوری وکی تیخوستن او پرورده نایی کرن. وکی دیتره تأثیرا و باندورا پنابریه بخواه سر کسایتی از زاروکا او زاروک چاوه درد کرده. جالی پسیکولوگی دانس بیجو. نه زاروکا کی تام سغلم درد کرده. آلی مالباتی ده آلی سوسیولو ده آلی جواکی ده تیکلی وین به حوالی ویرا تیکلی وی دهندور مالی را دهندور دردوری ده همی بره کی بشیوه کی نیگتیف باندورا که خواه سروان زاروالی استیم. آلی تندرستی ده هینه خراب تره. ام بیشن زاروکی ده چوکانی ده روشا تدوین تندرستی جدقی زاروکا دست بی بکه حیا بگین نخوشی سبک. نما به تمامتی نابوان تین پیدا کرن و نما حاجت خواه دستین زاروک. مخابن مرو کاری بیش زاروکی گو نفشی بیش و رشینا و حیا راده کی بلند زاروکن بشیوه کی شیوه نخوش در کرد بله از سیوی دارم یعنی میوید کن که خلق و تایبت مند و کسین که تایبت نتوینه گرتی و ریخسین تایبت مند آگه داری جوی روشی هبن و گلا کشوانا جیز بارد کم راپرین خواه در خستنه لسر روشا زاروکن سوری چون که آواکرنا ولاته کی پشتی شران به بزحمت هالبد يا لي تشتي بزحمت الاوا زوان زارو كان جارك دي فقرين سرجاني وافا كرنا كساعات ياوان كاك نعمان وميدوار بيوندي مان لقلتو باش بي نازم جيد لا دكتور باري بوكا باسي
بارودۆخی مناڵان ئەوانەی کەتییان چ لە ناو سووریا چ لە دەور بەرش. حەزم دەکرد بۆمان باسکەی کە جنابتان وەکو یەکێک لە تایبەتمەندەکانی بواری مناڵان لە ڕێکخراوی مناڵ پارێزان کە ڕێکخراوێکە مامەڵە لەگەڵ ئەم پرسانە دەکاتن. مەترسیدارترین لایەن کە کاریگەری خراپە بێ لەسەر مناڵانی ئەم بارودۆخی وەکوکە ئی سووریا چی دەبێت چییە؟ دەخین کارمەدا خۆمە بپێی ئەوەی کە متابعمان کردێ و بە دوادا چونمان کردێ بۆ بە تایبەت بۆ بواری مناڵان. دیارە مناڵان چەندین جۆر کێشەیان هەیە. تاجەترین مافی مناڵان کە دابینکردنی شوێنێکی ئارام و شوێنێکی پارێزراوە بەداخۆمانە بێبش بوون لیان بواری تەندروستیە بەداخۆ بێبش بوون لیان لە بڕووی تەندروستیە چەندین کێشەیان هەیە. هەروەها سەرەکی ترین مافیان کە خوێندنە بەداخۆ لە خوێندنیشدا بڕاون کامانە کاریگەریان هەبووە لێرە. لێرە کەم تا زۆر کارکراوە بۆی کە ئەو مناڵانە دەرەشت بگەڕێنرێتەوە بۆ بەرخێندن. بەڵام چەند کێشەیەک هاتۆتە ڕێمان بۆن منە ئەو مناڵانە بە زمانی بڵین بە منهجی سووری خوێندویانە بە پرۆگرامی سووریا خوێندویانە. کاتێک ئێمە لێرە خوێندنگیان بۆ بکەینەوە ئەمانەی بیان خوێنەوە بۆ خوێندن، ئێمە منهەنجی عراقیمان هەیە، پرۆگرامی عراقیمان هەیە، کوردیمان هەیە، کامە جیاواز لەگەڵ ئەو پرۆگرامی کە مناڵان لە سووریا لە سەریان خوێنەوە بۆ کارمان لەسەرەوە کردەوە کە بتوانین هەمان ئەو پرۆگرامی کە لە سووریا خوێندویانە بتوانین چاپی بکەینەوە ئەوە دابش بکەین. خۆشبەختانە توانیمانە کەوانە ئەنجام بگێنین و شله لە ماوەیکی کورتە دەسەکەنەوە بخوێندن. ئەمەها لایەنێک کە بۆ چەندین کێشەی تر هاتۆتە پێش لە ڕووی کۆمەڵایەتیەوە. دیارە ئەو مناڵانە کە ئێستا هاتوون زۆربیان لە خێمەیانە بینین لە هاوینە بەهۆی بەرزبوونەوەی ڕێژەی گەرما و تەپوتۆزەوە مناڵێکی زۆر تووشی کۆلێرا بن، چوک چۆن ڕشانەوە بن. ئەمانەکی کێشەی هەیە لەسەر گەشەی مناڵات. لە لایشی ترەوەچە بەرەو زستانە ڕۆینکە و مناڵانە هەمووی لەجێر سەرما و سۆڵی زستان و باران و بەفران ناڵێن و ناو قوڕە. بەڵێ کاک نۆمان، ئومیدوارم کاک نۆمان ئومیدوارم کاتمان هەبێ باسی ئەوە بکەین کە چۆن یان ئەم بارودۆخە نەبوونی ئەم شتە سەرێتاییەکان بنەمایەکانی ژیان بۆ مناڵ هەر مناڵێک چەند کاریگەری دەبیان یان ئەنجامەکانی چینکە ئەو مناڵانە گەورە دەبن. ئەومیدوارم وەختی ئەوەمان هەبێ و باسە بکەین. بەڵێ لەپێ سەرهێژمێریان لەپێ راپۆرتی نەتەوێنێ گرتی دیارە ژمارە پەنابەران ژمارە هەری زۆرە کونەها سووریا دڕەڤن هەتا بەری چەندێکی ژی نەتەوێنێ گرتی وەسا یان ڕیخسیا پەنابەران نەتەوێنێ گرتی تەخمین دەکاتن یان دەبێشتن کو 2,215,000 کەسان پەنابەر بوون لە سووریا. 2,100,000 جوانە خۆنافنەویس کردن. هەلبەت سەرهێژمێریە سووری تەڤا سەرهێژمێریە 22 ملیۆنە. ژناف وان پەنابەران 2,200,000 1,900,000 نیڤاوانیان بترژ نیڤاوانژی زاڕۆکن. ژواناژی ژمارەک هەیە کو دیبێژن 70,000 جوانە بێباب بوونە، یان بێبابن لە پەنابەریە نەپتنی لەگەڵ دایکاخوا. 3,700 جواناژی سێوینە. کەمپەکی پەنابەران لە هەرێما کوردستانە عێراقی هەیە، لە دەڤەرە دهۆکی هەیە. پەیامنێری مەسەلان باڵای بەردەوام سەرەدان ئەوان دەکاتن. ئەوەها دگەلمەیە ڕاستەوخۆ ئەس حەستکەم بوومە بیشتن کانی ڕەوشە زاڕۆکان ئەو چ تیبینیا دەکەتن ژێ خراپە ڕەوشەوان و ئەو خراپە یانی ئەو ڕەوشە خراپ چەندی کاریگەری لەسەر کەساتی ئەوان دەکەتن و بتایبەت پاشە ڕۆژان نزیک. کاک سەلام فەرموو. بەلی ئەردەمەوە باش. بەڕاستی وەختە مرۆڤ سەرەدانا کەمپا دۆمی دەکەتن. ڕاستە هەندکار لای یوێنێ و ڕێکخراوێن مرۆڤاتی یونسێفێ بۆ هاتی نەکردنێ دوسێ جهەکدانانە بۆ هەندێک شوانە جهەکێ تایبەتە بووان زاڕوویا ئەوێت نەساخیێن دەرونی پەیدا بوون دژێ ئەگەتە شێڕی کو هەژمارەکەوان ئەس باوەرم بەری چەندەکێ
208 زاروی نفخین درونی هبون یه هیچ بر شری و دنگ توپا و یه هی به خدانی هجمار جی وکی تجی دیار کری و دیست راپورتا یو اینجی گلک به بابو دای کن لی هجمار نزوره یه به بابو دای هجمار هندکا یه به باب هنه بس به دای کیمن نزبکا کیمجی از باورم بحث صدو تشتگات کرد که یه گل کسو کار خوب یعنی نه دای های نه باب بله سلام حتان ها بله سلام انزام تا چی تبینی های از این ریبدم تا تبینی دخوا بیجی بس حتان ها او کسین کود بیجن تا جی گود کو نخوشین درونی گرتنه توشی نخوشین درو بینا درونی بونا حتان ها چکی شوان ها بونا دناف جوا که دا یعنی گلک جاری خلق بحث هنه کو کشین دورو برین وان دهو کیان جهندی دیاره گلک شوان پنابری سورینا حتا چندی او کسین کو دیاره نخوشی هینا کتین جوا که دا و روشک ندرست درست دکن بله که دخل مدویا ویجی آماجا ببدم جبلی کو او نخوشی درونی های ایرو که اگه ویواریجی از هاتم جادین دهو که دا هر جاده که بچیل سنتر باجیری به دهان زاروی بینی که دناف برا جیه شفالی تا دوازه سالی دا او هنی سر جادا وکیت بجی خازوکی کن هجماره که زور جی ده بینی وی سرمایا ایروکه هی ده بینی صندوق آویا دستی دا یا بویاخچیه یه بویاغ سرن جاده دهو که او جبلی ویه که هجماره که دی او خازوکی کن اجلای هنده کسی یت هکود بجیست بجی نبر پز و یت برالایی و تین استقلال کرن اوه جی نافجواتی دا بوی ایگ جی اگر این مازون زیده بادی ویه که گلک دیارده دزیه جامشه بوی دیارده دزیه اوه همی یت کسی یت نافجواتی بشوه که گشتی دا بله بلی ویه که ببینید سر جاده جادت عام جادتی ابزاروی یه آوید فروشن یه کلیسا فروشت جل که وان زور نباشد نت ریکو پیکن نتاخی پیداد بند نتاخی جدا جدا حتی ناف کمپیجی دار راست هنده کارو تجبوهن هاتی نکرن لیوه زبستانه او بارانا دجوار هاتی گلک مال تک چون یه زرز گهیتی که هر زاروی زارو کنید ده ایشت گران لی پیدا بزید باری ویه که بو پاشا روز یا زارو که ام بینیم صبحی مازم ببنده افتشت همی حلبت افا سلام سلام گرک سپاس افا ناورو که برنامه مایا و مدو خواست یعنی ویتا واردی امید گل دکتور باری بحث بکن دکتور باری افیا امد بهیسیم افیا تدی تیل د مصر دانا خو افیا کاک سلام جوړو کې کمپ دومیز بحث کاتن چند خرابي لسر درونه زارو کا هيا ولسر بشرو جوان او بچل لایني وي خرابي هبا تنه وکي مګوت يعني د سپيد کې ج د هندوري پروردا تندرستي د هندور مالي دا اگر درفتي وان تنبن از بیجم قارنک پاکش بخون. درفت تنه بین دی و با وقتی وان دما وان جوان را بالا بی زارو که پرورده بکن. ولو تشتکی هندگ بی سر تندرستیه. چاو جیان خود تندرستیه که درست درباز بکن. مخابن افتشت حمید نا پنابرا دکیم دیم. چکو تشتن فرستر هنه یعن ایگو شر روینه یعن جی ایگو بی خانی و بی مال مانه یعن جی ایگو بی نان مانه. او مسئله دیتری تبی دوشیرن یعنی مسئله تندرستی وانا تبی دوشیرن دهن دبن که به آسته سیا و چارا یعنی نه ایگلکی پیویز در درجه پیشیده بله دکتور بسیاره ما اوام یعنی مادم اف هیا مادم انوینا دبینن و دزانن هیا وی چند دی جبو پاش روژا زارو کان خرابی بکه سر وانا سر درونی وان سر هندی کان چند او خورد دما چند سالی دی دبن خورد وی چندی کارگری آوان خرابه لسر جواکی وی چا وگر نسر جیانا خو جاره کدین جیانا درست کو در جواکی که ساغلم دا بجین برید علی درونی دا باندورا خواهی حری مزن بکن دوی زارو دوان امبه امبیجن پین سالی حیا سالی حیا گوده که حجده ساله دا دوی دا تی آوا کرن اگر درونی که نه درست نه ساغلم هبی صدی صد
دمزنایا خود اجی و و نه نه درست و کی دیترید باندورا لسر پاشرو جوان هندور انتجم بازارا کار و خوندنی ده اگر درفتی وی نبن خوندنه که بکی پاشه نکاروی نکار بی کاره که درست جی بکی انتجم اگر نگه انتجم آسته اکادیمی کرا یعنی اونیورسیته بخوین یانجی فیری کارکی بری درفتی وی نبن نه فیری کارکی بی درفتی وی نبن خوندنه خو بردوام بکی و تفی ویجی علی درونی دجی ندرسته علی درونی چاوه ندرسته چکو جیانه روژانه گوده که بشف جی برو جی او نمونه گو که سلام دو بیجی او خوزی گمرو کار به انترویه بوان زارواره چه بکی لبرسوه وان بگری یعنی یک جی نمونه یکی از سر وی کامپه بخوا بیجن چکو از وی کامپه پا مخو کرید ناوان ده از ماما مندانه که بچو جه پرزدکم ادوه ما حواله تا جه دروی کامپی هنا از بجم جه خلکی وان گونده دورا کامپی دو بینا چما دو بی لمدنرن وکی پنابر بخواه دو بیجه چاوی خواه سری خواه داد خیبن لمدنرن وکی پنابر تیکلیه مراناک زاروکی دو یعنی هی زاروک هست دکه کو کماسی اگل جمعی هیا ها بله تما اویا او زارو حیا ساغا حیا عمری بیش افتی سال جی او گوتن او برسف وان زاروی دیان ریاکسیون وان زارو که دیتری پیرا وی هندرویوی دا باندورا کی بلایزین بله کاک نومان حزم دکر وکو چاو دیرک وکو کسی کشار زالا بواری منالان و لرخراوی کی منالان ایشکی بو یعن پاریزی لمنالان دکی حزم دکر پیمان بلی او کشانی که درست دبن لکاتی اویکا ام منعلانه گوره دبن نمونه من هیا عراق چند سال شرطیابو لبنان چند سال شرطیابو یعنی زور ولاتن که شرطیابو او منعلانه لگل شر راجیاون که گوره دبن چی کشی عنده بی یعن چی خرابی دکن بله راجی که دخیل اما من او باش زنین همو توجین و زنستی کن لروی کاملاتی درونی اوانه اندر خصوه کاتی که منالگ لکاتی منالیه که توشی ترسو دور روشی امینه حتی لجیانه بی ام ترسو دور روشی دایم هبه بی با خوی اگل گلی آجی با فیترین شد با فیترین دنی برس توشی دور روشی و ترسه بید اما للایگ للایشی تروه بدا خواهیم همو ما نزنین که خوان خدربی خوان دیگر کن لسولیا وکو در اگ با کار هاتو بخو پارسن هم لعنت جیشی حر و هم لعنت هزی بلین سوریا که با کار هاتون آمانه بونمونم بون اگر مونه کد با میکاک داخل ل خوان دیگری که سرتایی سفی ل پارسیا الیپو سی کرو بیسپینس کش که تمنیان لنیوان دبو سیان و فال بون لیلان هزی سوریا و بکر هاتو لبردم خویانو امنالانیانه اما ری کردو بو اوی ری گریب کن لوی که جیشی حر حجوم کات سر هزی سوریا امنالانه ام ترسو دور روشی که لنخیانه دروست بید حتی مردن ام ترسو دور روشی لگل یعنی بدا خوا یعنی ناتوانی تو ری گربی لما براسی به همان شو چندین راپورتی تر هی که دخیل که بکر هاتون ضربه اومن آلانی که توار ده فال بون فال و فال بون نو جوان بون اما انا بکر هاتون للان هر دو لاوان بداخل للان حتا جیشی خور روا للان شبیح روا للان هیزی سوریه اما انا بداخل بکر هین راون بو پر کرنوی فی شک بو مغزنی چکا کانیان یعن خوادین یعن پی داباش کردون هندیگ راپورت هی که للان هیزت بلین لان تیم پزیشکی کان و راپورتی ویان کردو که نوجوانیان تیمار کردو تمانی پاوند باشا کاغنومان قیناکا که باش لوقت دوتا مایید و لگو دیش خورات جنگاوا یعنی اما کاری شوای کردو کمنال بداخو استغلال کری لان همو لان شرکرکان و بواری خویان کاغنومان لگل توام کاغنومان لکم پیدومی سکر دسان لگل توام بلام دمیست بسیار بکم دمیست بله. بسیار بکم یعنی دمانوی بکم امن آلانه که گوره دبن چی یعن بسر دیدن چی دکن چی اشتی که نا طبیعی لان درسته بی دوای چند سالی که گوره دبن نمونه من های و گوتم لاشرکانی دیکه
وڵاتانی دیکە بەڵێ کاک دەخیل ئەم مناڵانە کە ئێستا لەم زروخەیەژین لەم بارودۆخەیەژین هەموومان نەزانین لەو تەمەنەیە مناڵ هەر خوویەک وەرگرێت لەگەڵ یا ئەژی ئەم مناڵانە ئەگەر تۆ لە نەتوانیت بە شێوازێکی تەندروست لە ڕووی کۆمەڵایەتی لە تەند لە ڕووی دەرونی و کاریان لەسەر بکەیت بەڕاستی کەسانێکی نادروست دەرەچن بۆ کۆمەلگا لەوانەیە کێشەی بەداخەوە دزیکردن ڕووبە لەوانەیە پیاوکوشتن ڕووبە لەوانەیە ڕێگریکردن ڕووبە بەداخۆ ئێمە ئەمانەمان هەمووی بینیوە لە عێراقا کە ئێستا ئەوانە بەشێکن لەوانی کە ئێستا هەموو ژیانیان لەگەڵ چەکە ئەبەنە سەر هەندێکیان لەوانە بۆ نمونە تۆپەکان لوقمەکان هەڵەگرنەوە تینتیەکان نیەن دەرێن و ئەیفرۆشنەوە یعنی ژیانی ئەمانە تازە جاریشی لەسەر ئەمە گەورابێ ئەمەش کاریگەریشی زۆر خراپی لەسەر کۆمەڵگاابێ بەڕاستی دکتۆر باری دزانی و هەر کەس دزانت ژی و پشتی شەڕان وڵات ڕیخرا و هەوڵ دەدەن کو وڵاتە جارێکە دی ئاواکەنەوە ئاواهی تێوێرانکردن نەخۆشخانە خوندنگە تێوێرانکردن تێ ناواکردنە لێ باوەریان من ئاواکردنا کەسایەتیە زارۆکێکی کو کەسایەتیاوی شکستیە ژبەر شەڕ و ژبەر کاریگەریە شەڕی وێ بزەحمەتتر بە ئەبجا تو چ دبینی یعنی پێشنیازەتت چییە تو چ وێ چ بێکرنکی دیکارە ئالیکاریە ڤان زارۆوان بکە ژ بۆ جارێکە دی یان یان کەسایەتیاوان بێ ئاواکردن لەسەر بنەمایەکی ساغلەم دەزانێت ئەم تایبەتی سەر سووریە داخن یعنی سووری نە وڵاتێکیان بێژنە ئەوروپیان ئەمریکای وڵاتێکی دەرجایەکە پێشکەتیە سووری بخۆ بەری مەسەلا شۆڕەشی بەری شەر بە حاجەتی پەروەردەیەکی پرۆژەیە لەسەر تایبەتی سەر نفشی زارۆکە حاجەت بوو بەری حاجەت ئەنا مەسەلا شەر و شۆڕەشی هات بسەدقەت ڕەوشاوان زاروا خراپ کرد مخابن هەولدان هەن هەنە ژێخستن جیهانی بۆ دخوازن دریا یونیسف لە دەرباز بە هەنێک پرۆگرامە هەنێک ئالیکاریاش بۆ زارۆکا بکەن لێ ئەوەیە پر کێمن پر زەعیفن ئیجا ئەوە پرۆگرام نە نۆر ئاژوارە تێخستن گەرەکە ئەوژی دوقەت و سێقەت بنسبەت حالەتەکە نۆرمال ژە زارۆکارە پرۆگرامە دەینن یەک یا هەری مهم ڕەوشا گۆزارۆک ژێ دەرکەتنە ژەندور سووری دەرکەتنە چ تاسیرا وی شەری وێ گوهرتنی لەوان هاتیە کردن ئەڤا یەک کێمانی وان ژباندۆرێ نێگاتیڤی گۆلوان بوونە بکێمانی سەروان سبک بکن یادی تر و چاوە وەکاربن وان ئاڤا بکن وەک زارۆکن نۆرمال وەکاربن پاشە ڕۆژەکە باش بدەست بکن ئالی خوێندنێ بێژ ئالی کار بن بڕاستی باندۆرا ڤان ڕێخستنی تایبەتی ئێ مەندالان پر کێمە هەولدانن هەنە لێ پر زەعیفن پرۆگرامی خویایی جەموانەتنەنە ژبەر وەکدی پێوستیە دەدن تشنە دیترێ بێتر زارۆکە ئاواژی مخابنیە باشە ڕۆژێدا ئەڤ ڕێخستن وێ بێتر سەروان بسەکنن سەر مەندالا بسەکنن لێز باوەرم ژبەر گو ئانە بکێمانی سەرەتێ سەکناندن وێ جاخێ بارێوان وێ گرانتر ببێ یانی دەکانین ئەوان پرۆگرامە دانین ئەوان پرۆگرامە سەراسەرکردن ئەوان پرۆژەیە گۆ سبەڕۆژێ ینی داخن وێ ژوان ڕەزەحمەتتر بێ وەکی دیترێ زارۆکێ گۆ ئانە شۆڕەشی داوایەم سێ ساڵ دەرباز دەبن ئەف باندۆرەی نێگەتیڤی گۆمە ئانە مەتەڤا بەحس کرد ئەگەر بەردەوام کردن هینجی و ئەو زارۆک مەزن بوون ئەو دالی دەرونیدا دهندڕوا دەدمێنن چارەسەرکردن ئەوان هینە گرانتر و زەحمەتتر دەبێت بەێ کاک نۆمان چۆن ئێوە لە مناڵ پارێزان یان هەر کەسێک لاینی کتر ئەتوانێت یارمەتی مناڵێک بدا کە شەر کاریگەری خراپی لەسەر هەبووە بۆ ئەوی تۆ بتانی نەخی مناڵی خوێنی تۆ حەز بە ئازارەکانی پێی بڕی کۆمەڵێک تەکتێک هەیە کە ئەتوانی بە کاری بێنی بزانی چ جۆرە کاریگەریەک لەسەر ئەو مناڵە هەیە بۆ نمونە ئەو مناڵانە لە ڕێی وێنە کێشانەوە یان لە ڕێی نووسینەوە ئەتوانیت حەز بە ئازارەکانیان بکەیت دوای ئەوە جاریشتر کار بۆ ئەو بکەی بەرنامە دابنی وی ئەو مناڵانە تێکەڵی مناڵی تر بکەیت لەو ڕێگایە بتوانی وردە و دەژیانێکی ئاسایی بۆ دابینکەین چکە بەداخەوە ئەو مناڵانی کە کاریگەری شەڕیان لەسەرە
ابین رن زیاتر دوره پریزن لگل منال کانی تر حزه کن بجیاب جین حزه کن تنیابن حزه کن دور بن لمانو زور کنینگا برنامه شی تر تسل هبه بو او منالان جاری شتر بتوانی بیان گرنی نوا بناو کومل گای خوان اویز لری تندین چال اکیو بون منیملا کمپی عربت لسلیمانی همو من علشانی ناو کم فکمان کوکر دوا که چند دوره اکمان بوکر نوا وکو وینه کشان وکو شانو وکو موزیک وکو نوسین یه چکل وینانی که منال کشاویتی باز لواکا که چند دوره لولاتی خوی حزب آزاره که هندی شیطر باز لواکا لروی وینه کشانو الان خوایا خیمه کمان او دانه با او نسی تلجره هندی شیطر بی لو باز لو مکتبات چون که با توپ و بمباران کردنی هیزکان خندنگا که رو خواه یعنی باز لو کشتنی برادر که که کبری نروا ایمان لم رگای و هزب آزار کانی کن کرمندی تایبته لروی کوملاتی درونی و لروی چندانیشنی که لگل اومن علا بوی ورده ورده هزب آزار کان کن اوی که لنخیانه دری ببرنجاریش تر او او کارمندی درونی کاملا که کاریان نصب کن و بیان تکلی نامن علی کانسیان کن و کاملا گیان کن و حاول بذرید ببنو بمن علی چی آسایی دکتر باری دکتر باری که اما کاری چی آسانیه بلان براسی ابی همو رخ را و کن همو لعنه پیوندی داره کن کار لسر اما بکن تا بچوانه من علی چی تندروس دکتر باری دو راپورتا که ده مهابو که هنک افتای بتمندین اکترین تایبد من تنازکر و گالتا چی چوبون کمپا کی پنابرین سوری لأردنی هنک یاری جوانا کربون و بحساب بجبو هندی کو زاروخش بیرو بکن دکتر باری مدو خواست تشمرا بحث زاروین کردان لهری من کردان بکی روشاوان چاوایا او نرف یعنا معنا الجید خدا گلک شر جید ورد نینا لی دیسان دولاتا که دانا کو شرط دایا تو وانا چاوا دی بینی تا چتی بینی هنه لسر روشاوانا که داخلی از حبه که گوتنا خواهی دیتی تمام بکم وک نمونه یعنی سر زحمتی ها پیش یا ریخستنا گو پروژیوان پاشی هبن یعنی وک نمونه از بیجم مندالا کی دعم رکی بچوک ده فیری از بیجم دزیه بو بی یعنی جره که درست در کتب یعنی جی هنه ده هندر سوری ده روشا شر ده جیان دکن راپورن هنه جی هاتین گوتن گوزاروک بخواه تاوی شر ددن یعنی دعم رکی کمی 18 سالی تاوی شر بونه یعنی راشنه چکا افزاروی بولو اگر مزن ببین پر زحمتا دوان جار کدی بین جیانک نورمال دقیق ما مایه اگه شکر ما خواه شما را بیشی که روشا زاروان لحریم کردان حرم کردی دا جی زاروک هر یکی بشیوه که شیوه تولی و روشا نو بویه یعنی زاروک اگو بیشن نکتنا تندرو شردب که منی تولی روشا خوپیشندانا بونه یعنی زاروک اکی از بخواد دندرو فامیلیام دا جیان کریه زاروکا کی پینساری درد کوي او سلوگان د هندور په پیژادان د هاتن ګوتن بخار انیا المانیا وانت شتاده بیجی شوی کی شیوا زارو باندورا دردور لید بی ایرو د هندور روجاوای کورسانی دا وک چمبره کی ګرتیل د روانه هيا ترس هيا شر هيا او دوی ترس هيا د زاروک دوی جیانی دا ترس هيا جیان کین امبیژن د دې ځیانه کېم بونه خوارن و خوارن زحمت به زور بیا او زارو پیدا حسی بله اگر درمان کېما پیدا حسی او تشتا حمی بلکی بشوي کې رنګ کې دي تر نه و کې ګو امبیشن کمپا دندر دومی زیده بله دکتور باریم ګل ګل خاصیتات کې سره کې ریختيان او جدارن کوردستاني بسکایپ ج المانیا د ګل مبو هر وسا کا نعمان عبد الرحمن علي جر ریختيان من الفارزاني کوردستان ج سليماني د ګل مبو و شند جي امتي نه د ماهيا برنامه امو سیاست هر شادو بختور بل امو سیاست برنامه یک بو لبشی کردی دنجی امریکا لواشنگتن پیشکش کرده.